بەڵێ ئەو خوای گەورە لە دڵی عەبدەکەی ئەزانێ، زۆر جار عەبدەکە خۆشی نایزانێ نهێنیەکانی دڵ، وردەکاریەکانی دڵ، ئەم نیازانە مەفروزە هەموو گەنجێک کە بیرەکاتەوە بزانێ کەسێک هەیە بەسەرێوە ڕەقیبە، یعلم ما فی السماوات و ما فی الارض، وردەکاری ئەم ئیشانە ئەزانێ، بۆیە لوقمان کە نەسیحەتی کوڕەکەی ئەکا فەرمێ، یا بنی انها ان تک مثقال ذرة من خردل فتکن فی صخرة او فی السماوات او فی الارض یأت بها اللە لا الە الا اللە. لوقمان چۆن کوڕەکەی فێرەکا، چۆن تەربیەتی دائەدا، ئەڵێ ئەی کوڕەکەم ئەگەر مسقاڵە زەڕەیەک لە خەردەل، گەردێک لە خەردەل، فتكن إن تك مثقال حبة من خردل نەکیرەیە دیار نییە فتكن في صخرة ئەم خەردەلە لە کوێ هەڵگیراوە؟ ئەم خەردەلە لە ناو بەردێکا هەڵگیراوە. ئەم بەردە لە کوایە؟ فی السماوات ئەمە نەیزەکێکە و لە ئاسمانا ئەسوڕێتەوە، لەسەر مەریخە، لەسەر مشتەرییە، لەسەر هەسارەیەکی ترە، لەسەر مەجەڕەیەکی ترە نازانین. ئەو فی الارض یاخود ئەم بەردە لەناو گەورەیی و لەناو کرۆک و لەناو تاریکی زەویایە. بەردێک گەردیلەیەکی تیا شاردراوەتەوە، ئەم بەردە ئادەی ئادەی کێ زانێ لە کوێ کڵاوەکەم شا لە کوێ کڵاوێکاینەکەم شاردۆتەوە سینی و زەرف کە ئیساگەنا خەڵکی پێوە مەشغوڵەکەن کێ زانێ لە ژێر کامەیایە ئەمە ئەڵێ گوڵم لە ناو یانزە کڵاوە لە ناو دە کڵاوە نایدۆزێتەوە لە کوایە بە شەرتێ بە بەر چاوی ئەوەوە شتەکەی شاردۆتەوە سینی و زەرفیش بە هەمان شێوە کە خەڵک بە داخەوە لە مانگی ڕەمەزانا پێوەی مەشغوڵەکەن. لوقمان ئەفەرمێ، ئەی کوڕەکەم ئەگەر مسقاڵە زەڕڕەیەک لە ناو بەردێکا، ئەم بەردە داخراوە هیچی دیار نییە، ئەم بەردە دیار نییە کام بەردەیە، لە ئاسمانە یاخود لە ناو چاڵایی و تاریکایی زەویایە، فتکن فی صخرة او فی السماوات او فی الارض یعلمه اللە وابوو ها یەئتی بها اللە خوا بەس نەک ئەیزانێ خوا ئەو گەردیلەیە ئەتوانێ لەو بەردە دەرکات و ئەزانێ لە کوایە و بەردەکە ئاوا گەردیلەکە دەرەهێنێ ئەگەر لەناو ئەم هەموو کەونەیە حەشار درابێ. وما یعزب عن ربک من مثقال ذرە هیچ شتێ لە خوای گەورە ون نابێ سبحان اللە سەیری ئەم وردەکاریە سەیری ئا ئەمە بکە تۆ لە مێشکی مناڵەکانا بیچەسپێنی بڵێ کوڕەکەم ئەگەر قۆپی کەی مامۆستاکە و لەوانەیە بتبین لەوانەشە نەوبینێ بەڵام خوای گەورە لە ئاسمانە ئەوبینێ ئاگات لێی بێ ئەم شتە لە خوای گەورە ون نابێ ئەمە مەفروزە لە مناڵێکا بچێنیت لە کاتێکا ژوورێکی نوستنی بە تەنیا بۆ ئەکەیت و ئنتەرنێتی بۆ ئەبەیت و کۆمبیوتەری لادا ئەنێیت و سپلیتی بۆ ئەڕازێنیتەوە و تەلەفیزۆنەکە بەرامبەر دانێی ئەڵێی کوڕم من ئاگام لێ نیە و کامێرەشت بۆ دانانێم بەڵام ئاگاو لە خۆو بێ خوای گەورە ڕەقیبە بەسەرتەوە. وەکو چۆن خوای گەورە ئاگای لەم بەردەیە، ئەم گەردە لەم بەردە دەرەکات لەناو تاریکایی ئەرز و ئاسمانەکانا، کە هەرچی لەم بەردە و لەم گەردەیا بوو هەر نادیار بوو. سبحان اللە. بۆیە وما یعزب عن ربک من مثقال ذرە، هیچ شتێ لە پەروەردگاری تۆ ون نابێت، هیچ شتێ لە خوای گەورە ناشارێتەوە، چی لێ شارێتەوە؟